زۆرن ئەوانەی خۆشەویستیان بۆ نیشتیمانوان لێ ئەکات هەرگیز لێیدانەبڕێن و وێڕای بەهرە و کاری پیشەیی دیکە هەمیشە لە سنگری بەرگری نیشتیماندابن. دلێری تایکواندۆ ئەفسەری پێشمەرگەی و لە هەمان کاتیشدا یاریزانێکی نێودەوڵەتی تایکواندۆیە. ئەو دوای گەڕانەوەی لا سەنگەری بەرگری لا باشووری کەرکوک وەکو ڕایەنەرێکی تایکواندۆ خزمەت باگەنجان و لاوان دەکات و لا ڕێگەی وەرزشیشەوە لا خزمەتی نیشتیمان بەردەوامە. ئەوانەی خۆشەویستیان بۆ گەل و ئینتیمایەکی لە ڕادە بەدەریان بۆ نیشتیمان هەیە، ئایانەوێ بە چەند ڕێگایەک ڕۆڵیان هەبێ لە خزمەتکردنی نەتەوەکەیاندا. دلێر جەمال تەها هەم پاڵەوانێکی وەرزشکار و هەمیش ئەفسەرێکی پێشمەرگەیە. دلێری تایکواندۆ تا ئێستا بەشداری چەندین پاڵەوانێتی نێودەوڵەتی لە دەرەوە و ناوەوە کردووە و خۆشەویستی نیشتیمان و وەرزشی تێکەڵ بەیەکتر کردووە. ئەو دوای گەڕانەوەی لە بەرەکانی جەنگ بەردەوام لە خزمەتکردندا بێ، ئەویش وەک ڕاهێنەرێکی تایکواندۆ. ژۆ کاتێکە لە ئەسنای دەوام لە کاری سەربازیم ئەگەڕێمەوە، ئێوە ئازانم کە کارێکی تری سەربازی ئەکەم بە خزمەتکردنی گەنج و لاوان و مناڵانی ئەم شارە، و هەست بە ئاسوودەیەک دەکەم کە لەگەڵ کۆمەڵێک گەنجێک لەم گەنجانەی کە لە شاری دەروازەی ڕاپەڕین و کۆمەڵێک یاریزانی شارەکەم شەوانە خزمەتیان دەکەم. هەرچەندە لەو قەیرانی داراییەشە کە باوەڕێن نەمەن حەیەکە نە هاوکارێکی کەم تا کورد جاری وا هەیە، بەڵام وەکو پێویست نییە بۆ یاریزانەکانی هەموو بەشەکانمان، نەگەر بەشی تایکواندۆ. بەپێی قسەی دلێری تایکواندۆ بێت، نەوەرزش و نەبەرگری کردن لە خاکەکەی ڕێگریان لە یەکتری نەکردووە و بە خۆشەویستی بۆ هەردووکیان بە ئارامی و ئاسوودەیی دەیگوزەرێنێت. پێم وایە ئەرچی نیشتیمانی ئەمە کارەشی شەرەفە بۆ هەموو تاکەشی ئەم وڵاتە خزمەت بە وڵاتەکەی خۆی بکە. ئیتر کەم تا زۆرێک بتوانە خزمەت بکەزە لە هەر ڕوانگەیەک بێ. من بە قەنەعەتی منەوە شەردی کە من لە کاری سەربازیدا ئەگەر دێم خزمەت بە مناڵەشیش دەکەم و مناڵەکە لەبوو سەرمایە و بۆ گەرمایە دێ بۆ تەمرینکردن، پێم وایەش هەر پێشمەرگایەتی و خەباتە چکەویش دەیەوێ ئاڵای وڵاتەکەی بەرزگاتەوە شانازێ بۆ من. هەموو ئەو یاریزانانەی بەشداری ڕاهێنانەکانی دلێر جەمال دەکەن خۆشحاڵی لە ڕادە بەدەریان دەردەبڕن کە خوێنکاری ئەم ئەفسەرەی پێشمەرگە و ئەم پاڵەوانەی تایکواندۆن. ئەوەسا دلێر کەسایەتیەکی بڵێم چۆن ینی پێناسە ناکرێ. مامۆسا دلێر جگە لەوەی کە وەکو مامۆسایە کەلسوکەوت دەکات کە خۆی مدەڕبینی سلێمانی ینی محافظای سلێمانی، بەڵام سەر ڕای ئەمە کە لێرە تەدریب بەبێ بەرامبەر بێ ئێمە دەکات. هەڵسوکەوتی نێوان خۆی و یاریزان وەکو مامۆسا و یاریزان نییە، وەکو مام و برازا یاخود خاڵ و خوارزایە. هەرگیز گوێم لەوە نەبووە بە تەڵەبەیەک بڵێ یان بە شێوەیەکی نادروست یا بە شێوەیەکی وا ناوی بێنێ، تەنیا کوڕەکەم یان ڕۆڵەکەم یا جەرگم یا دڵەکەم. کەساتی مامۆسا دلێر پێناسە ناکرێ بەڕاستی بەلایەن منەوە. زۆر سوپاسی مامۆسا دلێر دەکەم کە توانێتی ئەو لاعیبانەیە پێبگەێنێت و مستەواشی باشیانە بێ و لە زۆر بتوڵاتدا توانیمانە نەتیجەی باش بەدەست بێنین، هەروە لە بتوڵێکی کەرار توانی نەتیجەی دوم بەدەست بێنم. مامۆسا دلێر زۆر یارمەتیدەرمانە و زۆر هاوکارمانە لە کاتی تەمریندا، بەڵام ئەگەر ئەو نەبێ ناتوانێمە ئەو نەتیجانە بەدەست بێنین. دلێر جەمال تەها پاڵەوانی یاری تایکواندۆیە و تا ئێستا چەندین جار پلەی یەکەمی لەسەر ئاستی عێراق بەدەستهێناوە. لە ئاستی دەرەوەشدا بەشداری چەندین پاڵەوانێتی نێودەوڵەتی کردووە و توانیویەتی پلەی جیاجیا بەدەست بهێنێت. ئادەم ئەودەل، کەناڵی ئاسمانی کەرکووک، ڕانیە.